بابەتمانە باس لە تەوەرێک ئەکەین باس لە بابەتێک ئەکەین کە پەیوەندی بە دایک و باوک و مناڵیشەوەیە باس لە کات تەرخانکردنەکەین بۆ مناڵەکان مناڵەکانمان بەم شێوازە پەروەردە نەکەین پەراوێزیان بخەین بۆ نمونە من کە مناڵەکانم بەجێڵم بۆ ماوەی چەند کاژمێرێک لە کارکردنە بم دوای کارکردن کە ئەچمەوە ماڵەوە ئەو کاتی کە هەمە چەندە گرنگە بە تەواوەتی تەرخانی کەم بۆ ئەوەی کە لەگەڵ مناڵەکانما بم ئەگەر بێت و ئەم کاتە تەرخان نەکەی ئەمە چ کاریگەریەکی نەرێنی لەسەر کەسایەتی و پەروەردەی ئەم مناڵە دروستەکات چونکە ڕەنگە سەرکۆ زۆر کات مناڵ ئیتر ترسێکی لا دروستە بێت تۆ ئەگەر لەم ژوورەوە بچی بۆ ژوورێکی تریش تر مناڵەکە ترسێڵەوە دیسان بەجێ مەهێڵێتەوە ئەمە نیشانەی ئەوەیە کە ئەم دایکە ئەم باوکە زۆرینەی زۆری کاتەکان ئەم مناڵی پەراوێز کردووە ئەم مناڵی بەجێ هێشتووە بۆیە ئەم ترسە لە دڵ و دەروونی ئەم مناڵەیە دروستە بێت بۆیە گرنگە بزانین کاتەرخانکردن چ گرنگیەکی هەیە بۆ مناڵەکانمان هەروە لەگەڵ ئەوە شا سەر کۆێسا کە پشووی هاوینە شتێکی تر هەیە ویش درەنگ خەوتنی مناڵە بەڕاستی مناڵ هەتا درەنگانی شەو لەگەڵ ئەم دایک و باوکەیە ئەگەر دایک و باوکەکەش نەخەون لەگەڵ ئەم دایک و باوکەیە دانیشێ سێری فیلمەکات ئیتر خۆی بە یاریەوە مەشغوڵەکات ئەبینی سەعات یەک و دووی شەو ئیتر ئەم مناڵە بەرە بەرە بۆ نمونە ئەچێتە ناو جێگا و ئەخێ با بزانین ئەی ئەمە چ کاریگەریەک لەسەر دەرونی ئەو مناڵە دروست دەکات. زۆر باشە ئێستا گەر میوانەکەمان ئامادەیە باسا گیان بچین لای feature ەکە میوانەکەمان زۆر ئامادەیە. باشە کەواتە خاتوو ئاوارە ڕەمەزان کە بەڕێزیان ڕاهێنەر و ڕاوێژکارن لە بواری پەروەردەی بەخێر بێی خێزانی مامۆستا قسەمان بۆ بەخێر کە بێی بەیانی باش خاتوو بەخێر گیان بێی مامۆستا سەرچاوان بەخێر بێی زۆر سەرچاوان بەخێر بێی بەخێر فەرموو فەرموو زۆر سپاس سەحەر فەرموو زۆر بەخێر بێی بەخێر بێی سەرچاوان زۆر زۆر سپاس مەمنون سەرچاوان. بەیانیەوەش مامۆستا باش. گۆشەکە توانیم بخەیتە پشتت بۆی بۆی بە باشتر چونکە ئیسراحەتر تۆزێ دانیشی. قەنەفەکەمان تۆزێ پانە بۆی بە بەخێر بێی. ئیسراحەت دانیشی زۆر ئێوە بەخێر بێی چۆنن مامۆستا. باشن زۆر زۆر مامۆستا سپاس گیان بابەتێکی زۆر گرنگمان هەڵبژاردووە کە قسەی لەسەر کەین ئەویش تەرخانکردنی کاتە بۆ مناڵ لەلایەن دایک و باوکەوە بەڵێ. باسێکی ئەوم بۆ بکە ئەو دایک و باوکانەی کە لە کارکردنن ڕۆژانە مناڵەکانیان بەجێ هێڵن بۆ ماوەی چەند کاتژمێرێک ئایا ئەم چەند کاتژمێرە کە بۆ نمونە دایک و باوک لە مناڵ دوورەکەوێتەوە ئەمە هیچ کاریگەریەکی نەرێنی لەسەر لایەنی دەروونی پەروەردەی ئەم مناڵە دروست دەکات؟ بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ بانگێشتکردنی ئێمە بەهاتان پێ بەخشین. بەخێر بێن. ئەو تەوەرەی دیاری کراوە تەوەرێکی زۆر گرنگە و بابەتی ڕۆژ و و بابەتی خێزانەکانە بە شێوازێکی گشتی ئەم چەند ساڵەی دوایی دە ساڵی کۆتایی دایکان و باوکان بەرپرسیارن لە دابینکردنی بژێوی لە ڕووی داراییەوە. بە حوکمی خوێندن بێ، بە حوکمی پسپۆڕی وەرگرتن بێ و بە ئەرکی سەر شانی خۆیانی ئەزانن کە بەرهەمداری هەبێ لە کاتەکانیانا و کاتێک هاوسەرگیری ئەکەن خانمان دواتر ئەبن بە دایک بەرپرسیاری دایکایەتی هاوبەشی پێ ئەکەن لەگەڵ کارکردنا جا بە شێوازێکی گشتی هەم بە لایەنێکی نەرێنی بەداخەوە ئەم بەرپرسیارێتیە بەکارێنرێن بە شێوازێکی ئەرێنی ئەوەی کە شێوازە ئەرێنیەکەی ئەمڕۆ قسەی لەسەر ناکەین ئەوان بۆ خۆیان هاوسەنگن باسی ئەوە ئەکەین کە دایک و باوکان بە تایبەتی دایکان کاتێکی زۆر لە کارکردن با بڵێین بە خەرج ئەدەن و تەرخانی ئەکەن چۆن هاوسەنگی بگەڕێنینەوە گونجاوترە بڵێین هەتا دایکەکە ماوەی کارکردنی زۆرتر بێ فەراغی مناڵەکە زیاترە ئەوە حەقیقەتە گرنگە بزانی ئەو مناڵە لە کوێ دائەنێی لای کێ دایئەنێی کێ پەروەردەی ئەکا و کێ لەسەر هەمان داپیرە و باپیرە جێگەی دایک و باوکە گرنەوە بۆ نمونە ئەگەر مناڵەکەش لە دایەنگا نەبێت تۆ بڵێی لای کەسێکی خۆم دامناوە هەست بە غەریبایەتی ناکا ئەم مناڵە؟ وەکو ڕاوێژکارێکی پەروەردەیی هەتا دوو ساڵی ئەگەر دایکەکە زۆر زۆر ئیجبار بێ کەسی خۆی دەرەجەیەکە کە مناڵی لەلا دابنێ بە حوکمی وەی الحمدللە ئێسا دایەنگەی زۆر زۆر باش هەیە کەسانێکی زۆر خەمخۆر هەن ئیشەکەن لە خزمەت کردنی باشترین quality بۆ مناڵی ساوا ئیتر هەنێک دایک و باوک هەیە زروفی زۆر تایبەتی هەیە ناتوانین بڵێن ئیلا تۆ نابێت تا دوو ساڵی بیبەی حوکمێکی هەیە و ئیتر بە هەر جۆرێک بێ بە جێی بێڵێ ئێمە پێشنیارەکەین تا دوو ساڵی ئیلا یا باوانی دایک یا باوانی باوک بێ چونکە دڵسۆزترین کەسەکانن نموزجی تاک هەیە بەس ئێمە ناتوانین بیشوبهێنین بە کۆی خێزان بە حوکمی ئێمە کۆمەڵگایەکی با بڵێین ئاینین و داب و نەریتەکان الحمدللە هەتا ئێستا ماوە لە لای ئێمە هەستەکەم دڵسۆزترین کەسەکان باوانی دایک و باوکن هەتا دوو ساڵی لە دوای دوو ساڵی وردە وردە مناڵ کە ئەبێ فێری ئەوە ببێ با بڵێین بجوڵێ حەرەکە ئەکا شتەکانی دەوروبەری تاقی کاتەوە تەندروستترە دانگەیەکی با بڵێین لەژێر ڕێنمایی پەروەردە و تەندروستی شوێنێکی ستاندارد بێ مناڵەکەی بۆ ببرێ بەڵام ئەمەش هێشتا نابێتە ئەو کاتەی کە دایک ئەبێ لەگەڵ مناڵەکەیا بێت. مامۆستا زۆر جار ئێمە ئەڵێین پەروەردە و فێرکردن ئەم دوو دەستەواژەیە پەروەردەکە لە ژێر پێش فێرکردنەکەی پەروەردەکە ئەچێتە کوێ ئەچێتە لای دایک و باوک کە ئێمە باسی کاتەکەین بۆ منداڵ دایک و باوک کەسی یەکەمن بۆ منداڵ ئەمە ڕاستیە بەڵام دایک و باوک بەس ئەوە نییە مناڵەکەی خواردنی باتێ و جلی جوانی لەبەر کات ئەبێ کاتی بۆ دانێ ئەبێ یاری لەگەڵ بکات یەعنی تۆ هەر لە سکی دایکمانەوە ئێمە یەینە دەرەوە شیرەکە ئەخۆین سەیری چاوی دایکمان ئەکەین بۆ لەبەرئەوەی ئەمە سروشتی ژیانە تۆ تێکەڵ بە ڕۆحێتی ئەوە بی لە ڕۆحێتی ئەوە هاتویتە دەرەوە بەڵام ئێستا شێوازی ژیان life style گۆڕاوە مامۆسا یەعنی دایکەکە مناڵەکەی ساوایە لە ژێر شیر خواردنایە جارێ نەچۆتە ناو خواردن کەسێکی تر بەخێویەکا یەعنی ئێستا وامان لێ هاتووە ئێمە من خۆم ڕەوزەشم نەدیوە نەک دایەنگە یەکسەر چوومەتە مەکتەب بەڵام ئێستا دایەنگەشمان هەیە ڕەوزەشمان هەیە ئێستا شوێنێکمان هەیە بۆ خەوی مناڵ یانی بەڕاستی شوێنێکمان هەیە بۆ خەوی مناڵ یانی دایک و باوکەکە هەر ڕێگا ئەدۆزنەوە بۆ ئاسانکاری بووی لەو ئەرکە خۆیان دوورخەنەوە با تۆزێ واقع بین چەند گرنگە ئێمە مناڵەکانمان کە بڕیارەین لە نێوان هاوسەرەکانان بڕیارەین مناڵێک دروست کەین ئەمنەش بڕیار بین لەسەرەوەی کە کاتی بۆ تا بۆ تەرخان کاتە خۆشەکانیش مناڵ لەگەڵ خۆمانا ئێستا نابین شوێنێکی تر هەیە لێی بەڵێ. دانێین. بالضبط بالضبط من ویستم یانی بەو ئاڕاستەیا بڕۆم بەس وتم نەوەک تەوەرەی بەرنامەکە ئێمە ڕێ لابەم بە دوای ئەو ئەگەر نا خاڵانەیە کە ئا خۆی چارەسەر بە لایەنە بدۆزینەوە. نەرێنیەکایە ئێستا بە حوکمی وەی بارودۆخی کوردستان بارودۆخێکی داراییە ئەگەر ئێمە بێین باسی ئەو بابەتە زەقە بکەین ئەڵێ خەڵک نان نیە بیخوا موچەی نیە چۆن خەڵک کارمەندیە بەڵام بە پێچەوانەوە من زۆرن ئەو کەسانەی کە ناسم بژێویکی دارایی زۆر زۆر کەمیان هەیە و کەسێکیان گرتووە لە ماڵەوە و لە دەرەوە مناڵەکانیان بۆ بەخێوەکا مناڵەکانیان بۆ تەربێتەکا کە ئەمە لایەنێکی ئێجگار نەرێنی و پەروەردەی و فەڕاغێکی عاتفی کارامەیی دین بەها لە لای ئەم مناڵە پانتایەکی فراوانی فەراغ دابینەکا بۆ لەبەرەوەی لە دایکەوە وەری ناگرێ ئێمە ئەڵێین زمانی دایک شیری دایک قسەی دایک ڕەفتاری دایک لە تەمەنی نەوجەوانیا زۆر ڕەخنە ئەگرین لە تەسەروفات و مامەڵەی دایک و باوکمان بەس کە ئەگەینە سەروو سیەوە من لەم ڕۆژانە دیقەتی خۆمەیە هەتا شێوازی پشوو وەرگرتن و ڕاکشان و سەرخەو شکاندنم یانی بۆ یەک چرکە بیرم لێ کردەوە من بەو بارە ئەخەوم زوو کە دایکم ئەخەوت. بەو شێوازە سەرخەو ئەشکێنم کە دایکم سەرخەوی ئەشکان حەتا جاروبار ئازارەکانیشم یانی دایکم جۆرێک لە مەکرێکی ژنانی هەبوو ئێستا سەیرەکەم لاشعوریەن منیش هەمان مەکری ژنانم هەیە بۆ چوومەتەوە سەر دایکم کاتێک کە تۆ مناڵەکەت ئەسپێری بە کەسێکی تر ڕەفتارەکانی ئەو وەرەگرێ قسەکانی ئەو وەرەگرێ بەهای ئەو لای ئەم ئەبێ بە بەهای ئەولەویەت شێوازی قسە کردن و مامەڵە کردنی ئەو جا گەر ئەم کەسە دوور بە یاخوا کەسێکی غەیرە دینی ئێمە بێ غەیرە کلتوری ئێمە بێ غەیرە لەهجەی ئێمە بێ غەیرە بەهای ئێمە بێ وەکو خێزان زۆر ئەو مناڵە وەکو وا بێت تۆ لە ڕەحمی تۆ هاتۆتە دەر بەڵام کەسێکی تر ئەبێ بە دایکی. باشە مامۆستا بارودۆخی هەرێمەکەمان بەو شێوازە نیە کە ئیتر ئێمەش بەڕاستی لە ماڵەوە دانیشین و نەچین بۆ کارکردن بۆ بژێوی ژیانی خێزانەکە ئێستا وای لێهاتووە هەم دایکەکە هەم باوکەکە کارەکات بەڵام کە من هاتمە دەرەوە لە ناو ماڵەکەما و دواجار کاڕۆمە بۆ ماڵ و چۆن بتوانم قەرەبووی ئەو کاتانە کەمەوە کە لە مناڵەکانم دوور کەوتومەتەوە چ ڕێگایەک هەیە بۆ ئەم بابەتە وەکو وتم بارودۆخەکە وا ناخوازێ کە من واز لە کارکردن بێنم و لە ماڵەوە بم بە دیار مناڵەکانمەوە کە ئەمە دڵنیام هەموو دایکێک حەز بەو بابەتە ئەکات لە ماڵەوە مناڵەکانی لە باوەشی گەرمی خۆیان بەخێو کات بەڵام ئەگەر ئەمە بەم شێوازە نەبێت من چۆن بتوانم قەرەبووی ئەم بابەتە بکەمەوە؟ پێش هەموو شتێک کاتێک کە ئەو دوو کەسە هاوسەرگیریەکەن زۆر جار ئەو کەیسانیەنە لای ئێمە ئەڵێ مامۆستا کاتی هاوسەرگیری ئێمە باسی چی بکەین ئەڵێم ئەونەی لەسەر ئاڵتون و مارەی و حەفلە و لەمەسات و شارەلعەسەل قسە ئەکەن قسە لەسەر بابەتە کرداریەکان بکەن کە لە ڕاستیا ئێوە بۆچی هاوسەرگیری ئەکەن ئامانجتان چیە لە هاوسەرگیری ئێستا لەم ساڵانەی دوایە کۆمەڵێک قسە زۆر باو بوو ئێمە مناڵین جارێک کە مناڵمان ناوێ ئەی لە ڕاستیا کە مناڵی بۆچی چویتە پرۆسەی هاوسەرگیری لە ڕاستیا و کەسانی هاوسەرگیریەکەن هەدەفێکیان هەیە ئامانجێکیان هەیە حەزەکەن زیاتر دامەزراو بن زیاتر پشت بە خۆیان بەسن ماڵێکیان هەبێ زیاتر تامی بەختەوەری بکەن و کاتێ مناڵ یەتە ناوەوە بەڕاستی تێڕوانینی تۆ بۆ هێنانی مناڵ بۆ ناو ژیانت بۆ خۆشبەختیە بۆ ئاسوودەییە. هەموو جارێک من ئەڵێم ئەڵێم ئەگەر ئێستا چێژ نەبینین لەم مەرحەلانەی مناڵەکە، کاتێک کە سەیری وێنە کۆنەکانی کەیتەوە ئەڵێی بەڕاست ئەوە چۆن نەمخواردووە؟ ئەوە چۆن نەمخستۆتە ناو دڵمەوە ها دایکانم قسەیە زۆر ئەکەن. گرنگە ئا لەو قۆناغەیا قسە لەسەر ئەوە بکەی کار یا مناڵ ئەگەر هەردووکیانە چۆن؟ ئەم چۆنە زۆر موهیمە. ئیستا خانمانێکی زۆر بەرپرسیارێتیکی زۆر زۆریان هەڵگرتووە بەداخەوە ڕەنگە زۆر کەس ئەم قسەی منی پێ خۆش نەبێ کاتێکی زۆر زۆر دەوامەکا بۆ هاوکاری هاوسەرەکەم ئەکەم. من سوپاسی هەموو دوو هاوسەرێک ئەکەم، سوپاسی هەموو دایکێک ئەکەم کە بەرپرسیارێتی لەگەڵ هاوسەرەکەی هەڵەگرێت لە ڕووی مادیەوە، بەڵام دەستی ماندووبوونی ئەگوشم ئاوڕ باتەوە مناڵەکەی نەکا بە قوربانی، چونکە لە زۆربەی حاڵەتا کە دایکەکە زۆر دەوامەکا فەراغی هاوسەرداری لە پێشا دروست دەبێ ئەنجا فەراغی دایکایەتی کە ئەم دوو هاوسەرە لە یەک دوورەکەونەوە باوکەکە وەک پێویست یارمەتی دایکەکە نایە یانی یەیتەوە دایکەکە ئەلێرەیە دایکەکە چێژ لێنێ ماڵ پاکاتەوە، جێگە ڕائەخا، بەرپرسیارێتی خێزانداری هەڵەگرێ، لە کاتێکیشا بێ مورەبی مناڵەکەش بێ، بێ پەروەردەکار بێ. ئەلێرەی دایکا بێ بە قوربانی ئەگەر هاوسەرەکە یارمەتی نەیا. مەفروزە بۆی دایکێک هاوسەرێکی باش بێ، دایکێکی باش بێ و یارمەتی دەری هاوسەرەکەشی بێ، ئەبێ لێرە داوا بکەین پیاوان یارمەتی خێزانەکانیان بەن لە ئیشی ماڵا کەس لایڤی نەکردووەتەوە کەس ماڵی خۆی پیشان نایەوە بڵێ هاوسەرەکەم ماڵەکەم لەگەڵ کۆکاتەوە قاپەکە قاپەکەی خۆی خاتە سەر سنگەکە جلەکەی خۆی تالای غەسالەکە ئەبا ئەمانە ئیشانێکی بچووک نێمە داوا ناکەین پیاوان بەریەخە ببەستن و دەستکێشکەنە دەستیان قاپشۆن. یانی هاوکاری کردن ئاسایی یانی بۆ نمونە لە خواردن دروست کردنا لە پاکردنەوەی ماڵا چکە دایک ئەرکی قورسە ژیانی ژوای لێ ئەگەر ئەو تێگەشتنە هەبێ ئێمە ئەتوانین ئەلێرە بڵێین دایکەکە ئەنجا بێ چی بکا بڕوا بکە زۆر جار جەدۆل هەیە جەدۆل هەیە چۆن ئێستا هەیە لە بینی هاوسەرەکانە جەدۆلێک ئەمە پێڵەن لیستەکە کەی نێرێ بیکڕە جارێ ناڵێ چۆنی لیستەکەی بۆ ناردووە لە وڵاتانی ئەوروپاش هەیە لەبەر ئەوەی مەشغەڵەتی ژیان وەکو لانە باسی کرد زیادی کردووە ژنانیش ئێستا ئیشەکەن بەڵام کات دائەنێن بۆ نمونە ئەم مناڵە دایکی لایەتی پیاوەکە لە کارکردنە ئەو کاتی پیاوەکە لە کارکردنێت و دایکەکەی لە کارکردنە ئەم کاتە بۆ من خوشکەکەی خۆم لە لە وڵاتی کەنەدا ئەژی وای لێ کردووە مێردەکەی شەوانی شەکات خۆی بە ڕۆژی شەکات بەڵام کاتێکیان داناوە لە هەفتەکە ڕۆژێکە دوو ڕۆژە بۆ مناڵەکانیانە بەیەکەوە چنە دەرەوە ئەیان بەنە شوێنی یاری کردن ئەیان بەنە ڕێستۆرانتێک ئەیان بەن نازانم چی ناخوا بۆ لە بری بەرنامە بەڵام ئێمە ئێستا سەرمان لێ شێواوە بڕوا بکە یەک پرسیارەکەم زۆر پرسیار لە کەسەکەی ئەڵێن نازانم چیەکەم ڕۆژەکە و کەچی کارەکەشی ئەوە نییە کاتیشم نییە ئەڵێ کاتیشم نییە ئەخر ئێمە ڕێک ئەوە سەر لێ شێواویەک دروست بووە مامۆستا ڕاستە ئەمە چی فەرمووی ئەم سەر لێ ئەمە شێواویە ڕێک ئەو قسەیە بوو من هەچمەوە سەر پرسیار و ئەم جوابی ئەمەی بەڕێزتیش بەڵێ تیایە ئا لێرەیە کاتێ دوو هاوسەرەکە پێش مناڵ بوون و کاتی مناڵ بوون و کاتی پەروەردە کردنی مناڵ خۆیان یەکتریان خۆش بوێ ژیانیان هاوسەنگ بێ و ڕێز و گفتوگۆ لە نێوانیانا هەبێ بەیەکەوە بەرپرسیارێتی هەڵگرن کەواتە بەیەکیشەوە توانن مناڵەکە پەروەردە بکەن کاتێ دایک و باوکەکە یەنەوە ماڵەوە هەریکایان بەرپرسیارێتی خۆی هەڵەگرێ کات ئەمێنێتەوە بۆ ئەم مناڵە ئێمە هەموو کاتێک ئەو کەسانەی یەنە لای ئێمە ئەڵێ مامۆستا بە سێ سەعات یاری لەگەڵ مناڵەکەم ئەکەم ئەڵێم چۆن باسی ئەو سێ سەعاتەم بۆ بکە تەلەفونەکەی چێژ لێنی قاپ لە غەسالە جل لە غەسالەیە شتە سڕیتەوە جوابی بۆ نمونە قاتی خوارەوە ماڵی دایکت یا ماڵی خەسوت ئەیتەوە ئەم مناڵە هەست ناکا لەگەڵ ئەوای کەوتۆتەوە سەر ئەو quality کاتەی کە تۆ لەگەڵ مناڵەکەتای ئایا چەنێک کات تەرخانەکەی یاری لەگەڵ مناڵەکەت ئەکەی وە چ یاریەکی لەگەڵ ئەکەی ئێمە تازە ناتوانین حاشا لەوە بکەین ساڵانی پێشوە مانوت با شاشەی زیرەکیان نەبێ ئێستە بمانەوێ و نەمانەوێ هەیانە و ئەشبێ بۆیان دابین بکەی بەس چۆن دابینەکەی وە ئەو کاتەی کە تۆ یاری لەگەڵ ئەکەی نابێ بە ئامێری زیرەک بێ نابێ وەکو تەمەنی من سی ساڵی 35 ساڵی مامەڵە لەگەڵ مناڵەکەم بکەم و یاری لەگەڵ کەم هەموو جارێ من ئەم ڕێنماییەم هەیە یەک کات یەک سەعاتی بۆ دانێ و لە بیری خۆتی بەرەوە کە تۆ دایکی ئەمە یەک و لە بیری خۆتی بەرەوە کە تۆ سی ساڵی 24 ساڵی وەک تەمەنی دوو ساڵی وەک تەمەنی چوار ساڵی یاری لەگەڵ بکە بێ حوکمدان بێ شەڕکردن و بێ سیڕاع کردن ئەم شتە زۆر لە باوکانا هەیە یانی ئەڵێ چۆن کوڕەکەم لێم بەرێتەوە با فێر نەبێ هەر لێستەوە زاڵ بێ بەسەرما ئەڵێ مامۆستا چەند جار لە کاتی یارییا بە کوڕەکەما ئەکێشێ ئەڵێ نا با فێر نەبێ لێم بەرێتەوە با بزانێ ڕێز و شکۆی باو ئەخ تۆ یاری لەگەڵ ئەکەی کەواتە گرنگە لە یەک سەعاتی ڕۆژەکەتا شەوەکەتا تەرخان بکەی ئەمڕۆ چیت کرد چیت خوارد لەگەڵ کێ یاریت کرد ڕۆژەکەت چۆن بەسەر برد وە تۆش ئەمە بۆ مناڵەکەت باس بکەی وە کاتێکیش یاری لەگەڵ کەی بەم مەرجانە بێ وە یاریش بێ خۆتان دروستی کەن یانی زۆر جار ئەڵێ مامۆستا من لە فڵانە شوێن ئەم منەمان یاری هەیە مناڵ ئەو یاریانەی ناوێ بە بەیانی تا ئێوارە لە لە ڕەنگایە وەرە تەشتێک کەف بێنە و زوو سۆندەی خۆمان لەتمانە کرد و گڵۆپێک دروست کە ئای چەند باش بووم لەوەیا مامۆستا. لەسەری ساردی شتێکمان دروست دەکرد بیرتانە؟ بەڵێ بەڵێ. ئەکشا یانی هێزێکی فیزیایی بوو چۆن ئەم پەتە ئەکشێ کە لە کاتێکا ڕای ئەکێشی بە چیلکەی چلورە خانوومان دروست دەکرد کۆمەڵێ شت کە مناڵ بتوانێ ماسولکە بچووکەکانی بەکار بێنێ تەرکیزی بەکار بێنێ خەیاڵ بەکار بێنێ. باش. یەک نموونە باس ئەکەم و یەمە لای پرسیارەکەیەوە. دوێنێ کۆبوونەوەی دایک و باوکان بوو لە پەیمانگا. مامۆستای هونەر هاتە لام پێش کۆبوونەوە وتی مامۆستا کێشەیەکمان هەیە ئاساییە لە کۆبوونەوەکە باسی کەین وتم چی؟ وتی پار یانی جیاوازیەکە زۆر نیە وتی پار مناڵەکان پێمە وتن ئەمڕۆ ئێوە وێنەکێشان ئازادن بەدڵی خۆتان وێنە بکێشن هەنێکیان وێنەی سارەکەی کێشا هەنێکیان وێنەی بووکەکەی هەنێکیان وێنەی بۆ نمونە ئەو لەعابی یاری پێکا یا وێنەی خێزانی تی ئەمساڵ کە پێیان ڵێن بەدڵی خۆتان وێنە بکێشن یانی لەو دە مناڵە سیان یان چواریان بە قسە مەکەن شەشیان ئاوا کە ئەڵێ مامۆستا وێنەی چی بکێشم یەعنی خەیاڵ کردنی مناڵ ئەوەنە سنووردار کراوە لە ڕووی شاشەکانەوە بیری بۆوە ناچێ چی بکێشێ هەتا کە ئەیکێشێ وێنەی لابوبو وێنەی ڕۆبڵۆکس وێنەی شتانێک ئەکێشێ کە بەردەوام ئەم مامەڵەی لەگەڵ ئەکا ئێمە زوو کە وێنەمان ئەکێشا شاخ و داخەکە ئاوەکەی پیا هاتە خوارەوە دوو خانوو خەیاڵی لادێ و سروشت ئەمڕۆ مناڵ ناتوانێ ئەو وێنەیەش بکێشێ بۆیە یەعنی کە ئەیبینی مامەڵەیەکی لاشعورانە لەگەڵ مناڵەکاکەی ڕاستەوخۆ کاریگەری ئەو ژینگە نەرێنیە ئەبینی بە خەیاڵکردنەکانیشیەوە. باشە مامۆستا ئێمە زۆر کات وەکو دایک و باوک حەز و خۆشەویستیمان تێکەڵی پەروەردەی مناڵەکانمان کردووە بۆ نمونە مناڵەکەم حەزی لەوەیە بوکەڵەیەکی لابوبوی بۆ بکڕم لە جیاتی دانەیەک دوان سیانی بۆ کڕم حەز بەوە کات بۆ ماوەیەکی زۆر لەگەڵ ئامێرە زیرەکانە دانیشێت دڵی ناشکێنم بە دیار ئامێرە زیرەکانەوە دانیشێت بۆ نمونە لەوانەیە کەمتر حەز بەوە بکات کە من یاری لەگەڵا بکەم بەڵام بەبێ ئەوەی بیر لەوە بکەمەوە کە ئەمە لە لایەنی پەروەردەییەوە زەرەرێکی زۆرم بە مناڵەکەم ماوە ئینجا ئەم تێکەڵکردنە چ زەرەر و زیانێکی هەیە لەسەر کەسایەتی ئەو مناڵە لە دواجارا کە گەورە ئەبێ؟ ڕاستە فەرمووی کە بە دایکەکەش ئەڵێین بۆی مەکڕە ئەڵێ ناتوانم وام لێکا قەناعەتم پێکا مانەگرێ خواردن ناخوا لەمەوە تێگەین وردە وردە خەریکە سەرکردایەتی پەروەردەی ئەچێتە لای مناڵ خۆی لە ئەساسا سەرکردایەتی پەروەردەی بەڕێوەبردنی پەروەردەی مناڵەکان خێزان ئەبێ لای دایک و باوک بێ. باشە چی وای لێکردووە کە بچێتە لای مناڵەکە؟ لەبەرئەوەی مناڵەکە نوقتەی زەعفی ئێمە ئەزانێ دوگمەکانمان بۆ هەڵکردووە ئێمە بە چی توڕابین یانی دایک و باوک ئێمە هەمیشە ئەڵێین ئەڵێین پێش پاسکردنی ئەم پرۆسە پەروەردەییانە زۆر گرنگە ئێمە کۆمەڵێک زنجیرە پەروەردەییمان هەبێت دایک و باوک پێش هاوسەرگیری پەروەردەیان بکەین گرنگە من وەک دایک نوقتەی زوعفی خۆم نەک لای مناڵەکەم لای هیچ کەسێ نەبێ ڕاستە هەموومان خاڵی لاوازمان هەیە بەس مناڵەکەم نابێ بزانێت کە بە نەخواردنی ئەو من توڕابم ئاسایی بێ بەلامەوە با مناڵەکەم ژەمێک نان نەخوا ئێمە لە پەیمانگا کۆمەڵی خواردنمان قەدەغە کردووە ئەمە نمونەکە ئەبەستمەوە بەم بابەتەی بەڕێزت بۆ نمونە زاکیە ئیندۆمیە جەلیبۆنە مادە شەکرەکانە هەرچێک شەکری پێوە بێ و ڕەنگ بێ ئێمە قەدەغەمان کردووە لەفەمان هەیە مەعکەرۆنیمان هەیە پسکیت و کۆمەڵە شەربەتی ڕێگە پێدراو کە لەگەڵ حانوودەکە ڕێکەوتوین کاتێ مناڵەکان یەن بۆ ئێرە ئێمە ئەم یاسایە بە دایک و باوک ئەڵێین هەموو دایک و باوکەکان پێیان خۆشە و لاریان نییە و مناڵەکانیش کە یەنە ئێرە ڕۆژی یەکەم و دووەم و دەموچاویان بەیەکە بەس ڕۆژەکانی تر هیچ لارێکیان نیە لەم قانونە بۆ؟ لەبەرئەوەی هەموومان تەتبیقی ئەکەین و یاساکە جێگیرە ڕۆژی یەکەم نان ناخۆی زۆر ئاسایە کەس ناچێ بەلایە لە کاتێکا مامۆستاکانی ئێستا هەموویان گەنجن پڕتاقەن و مناڵیان زۆر خۆشەوێ بەو مەرجە وەرەگیرێن لە موئەسەسەی پەروەردەییا ئەو نیە بڵێ کەسانێکی دیکتاتۆرن سێیەم و چوارەم یەت خواردنەکە ئەخوا و لاریشی لێی نیە و ئەو option انە هەڵەبژێرێ کە لێرەیە لە ماڵە بۆ ئێمە ناتوانین ئەمە بکەین دایک و باوکەکان حەزەکانی خۆیان بۆ کۆنترۆڵ ناکرێ ساردی بۆ مناڵەکە قەدەغەیە بەس خۆمان لە چەکمەجەکە شتێکمان شاردۆتەوە بۆ خۆمان جەلیبۆن و قاو و نەستەلە قەدەغەیە بەڵام هەمیشە لە جانتاکەمانا نوقڵێ دوانی تیایە ئێمە ناڵێین نابێ بیخۆین بەڵام کە ئەزانی مناڵەکەت مدەیەکی زۆر لەگەڵتایە نابێ تۆ ئەوە بکەی من چەنەها دایک و باوک ئەزانم ئەڵێن بە بۆنەی لەوەتەی مناڵمان بووە ساردی لەسەر سفرەمانا نییە بە دەعوەتەکانیشەوە دۆمان هەیە ماستاومان هەیە زۆر ئاساییە و من کە ئەچمەوە ماڵە یاسای ئەو ماڵەش تەتبیق ئەکەم ڕێزیان لێ ئەگرم و تەعلیقیشیان لێ نایەم کەواتە بۆ ئەوەی کە من مناڵەکەم پەروەردە بکەم لەسەر قانونێک ئەبێ کات تەرخان کەم دایک ئامادەی گفتوگۆی نییە قەناعەتی پێ بکا بۆ من لابوبو ناکڕم بەس ئامادەی هەوەی هەیە لەگەڵ هاوڕێکەی یا لەگەڵ ڕەفیقەکەی لەگەڵ دایکی بە سێ چارەک باسی دەعوەت و چوونە بازاڕی و مناقەشەی event ێ بکا کە دوێنێ و پێرێ چوایە بەتەمایە بچێ یا باسی هەرایەکی social media بکا بەس دانانیشێ یانی زۆر جار دایک و باوک وا پرسێ ئەڵێ چۆن مناڵەکەم ئەڵێم مناڵەکەت ئەو کاتەی یەت داوای شتێکت لێکا سیراعی شتێکت لێکا دەستت لە هەویرایە دەری بێنە و دانیشە چاو ببڕە چاوی گفتوگۆی لەگەڵ بکە سیراع نا بەس ئەو کاتەی داوای داتات لێکا من بۆ نابێ لالب بوو بکڕم بۆ نا بۆ من ئەبێ timer م هەبێ لەسەر شاسە شاشە زیرەکەکەم بۆ دایکە من تابلێتەکەم بەستراوەتەوە بە مۆبایلەکەی تۆ کە قفڵت کرد ئەبێ قفڵ بێ ئیستا من ئەو ئەپانەم هەیە لە مۆبایلەکەما کچەکەم کە قفڵم کرد تەواو یانی بۆی نیە لەوێوە بەکاری بێنێ چۆن من وا بکەم ئەمانەم هەبێ بۆچی چۆن قەناعەتی پێ بکەم. کە من ئەڵێم مۆبایل لابە ئێمە هەموومان مۆبایل لابەین ئەی چ کاتێ من مناڵەکەم مۆبایل ناکا و من ئەیکەم توڕە نابێ ئەوە بۆچی مامۆستا ئاوارە تۆ مۆبایلت پێیە تا یەک و دووی شەو خەریکی بەرنامە دانان و جوابی کۆرس و موعیدی ڕاوێژەکانتی و ئەو بینین ئەکتیڤی ئەی تۆ ناڵێی مناڵەکانم مناڵەکانم لە سەعات دەوە بۆیان نیە شاشە بکەن لە سەعات نەوە بۆیان نیە شاشە بکەن چۆن قەناعەتم پێ کردووە کاتی ویستووە مناڵ بە ئاسانی تەسلیم نابێ ڕۆژی ئەوێ کاتی ئەوێ گفتوگۆی ئەوێ قەناعەت پێکردنی ئەوێ من چیترم ماوە بە مناڵەکەم وا مناڵەکەم قەناعەت بەم شتانەی من ئەکا. جێگرەوەیەکی تری هەیە ڕاستە. بزەبت. خۆی زۆر کات ئێمە ئەڵێین یانی کاتەکان شێواوە بەداخەوە من زۆر جار ئەگەڕێمەوە بۆ ڕابردوو لەگەڵ ئەم هەموو پێشکەوتنە و لەگەڵ ئەم هەموو تەکنەلۆژیایە و لەگەڵ ئەم هەموو بەرفراوان بوونی شارانە بەڵام زۆر نەریتی جوانمان هەبوو مامۆسا ئێمە لە ڕابردووە کەوای لێ کردین بەو نەبوونیە پەروەردەیەکی زۆر جوان بکرێین ڕاستە فەرموو. یانی لە ماڵێکا پێنج خێزانی هەبوو باشە یەک تەوالێت و حەمامیان هەبوو لە حەوشەکەیا بەڵام مناڵی کەس لە منا بۆ من بە زمانی دایکم قساکەم مناڵی کەس لە مناڵی کەس ناکەوت باشە ئەڵێ مناڵ لە مناڵ ناکەوت بۆ هەمووش بەیەکەوە یاریمان ئەکرد سەریشمان ئەشکا هێلکە ڕۆنیان بۆ کردین دانیشتانی بۆ یەکترمان خۆش بوێت یاریمان ئەکرد ئەژنۆمان برینارە بوو قۆڵمان برینارە بوو بەرگریەکی لەشمان ئەوەنە پتەوە بوو خۆمان تەسەوری خۆمان ناکە جەستەمان تەندروستە ئێستا یانی کوڕی لانە نەخۆشە بۆ نمونە وەزام چەند بیری لێکاتەوە بۆ لە ئەمەنە خزمەتی ئەکەن ئەمەنە نازیێنێ بەرکەوتنی نییە ناچێت تێکەڵی مناڵی کەبێ ئەگەر دوو جار بکەوێ ئەوە بکەێ مناعی لەشی باشترە بێ یعنی مناڵێکی وا کۆمەڵێ نەخۆشیان لێ دۆزێتەوە بەڕاستی زۆر زۆرە بۆ مناڵێکی وا ئێمە ئەتوانین بە دەستی خۆمە هەم لە ڕووی تەندروستی هەم لە ڕووی تەربیەت ئا ئەم وشەیە من زۆر بەکاریێنم ئەو دەرگای ژوورەی کە داخا نازانین چی ئەکات ئێستاش ئەزانین ئا ئەم مۆبایلە چی تیایە چی زیانمان پێکەێ مامۆستا خۆ لەوانەیە زۆر بەرکەوتنە هەبێ هەم لە ڕووی ئەوەی سفرەمان نەماوە ئێمە کە بانگ ئەدرا چاوەڕێی باوکمان ئەکرا تا هاتەوە ئینجا پێکەوە نانمان ئەخوارد هەمووی مناقەشە دروست ئەبوو نانمان ئەخوارد تەندروست بوو سا مناڵەکەی سەعات دووی شەوە یەکێ لە دەرگای تۆ نا لەوانەیە زیڕە بکەی سەرەکەی delivery داوا کردو ئاوەکەشی لەگەڵە نایە سەلاجەکە بکاتەوە چۆن ئەمانە هەمووی دیاردەن بۆیە من باسیەکەم چۆن ئەتوانین جارێکی تر ئەمە کۆ بکەینەوە؟ ئێمە لە بابەتی پەروەردەی خێزانیا بۆ هاوسەران هەمیشە باسی ئەم شتاکەین و دڵنیام لێرەش و لە چەند شوێنی کەش باسم کردووە کاتی ئاڵتونی خێزان کاتی ئاڵتونی خێزان مەجموعەیە کاتە سفرەی بەیانی کە هەر هەمووی هەڵستێ و ئێمە ناڵین دەوامەکەین هەمومان ناڕین بۆ دەوام سفرەی بەیانی کاتێ هەمومان هەڵستین ڕۆژەکەمان ئەو هەڵستێ ئاوەکا بەخوای ئەو هەڵستێ دەمودانە شوا ئەو جل ئوتوەکە دایکەکە لەسەر ڕێوەوە خەریکە خۆیە گۆڕێ چایەک لێنێ شەربەتێک گرێتەوە هێلکە ڕۆنێکا تۆزێ نان تەڕەکە ئاوەرنێکی پاروێک بخۆن ئەمە زۆر گرنگە لەم دەقەیە دایک و باوک سوراحی خۆشەویستی تر پڕە بەیانی هەستاوی بە میزاجێکی باشت ئەبێ سەری مناڵەکان ماجەکەم بە ساقۆ بە قوربانێکیانە بم من تێر خۆشەویستی خۆمیانەکەم بۆی لە دەرەوە داوای خۆشەویستی لاوەکی نەکەن ئێمە پێمان وایە مناڵەکەی من لە 14 و 15 ساڵیا داوای خۆشەویستی لاوەکیەکە بەس ئەو مناڵە لە پەیمانگاکەی منە ئەڵێم بۆچی بۆچی مامۆستا لێ پرسێڵە بۆچی homework ەکەت نەنووسیوە بۆچی وێنەکەت نەکێشاوە بۆچی worksheet ەکەت بۆ نەهێناومە تۆ کەوتومە لەگەڵ دایک و باوکت ئەم وێنەیەم بۆ ڕەنکە قسەی وا ئەکا دوێنێ بە دایک و باوکانمان وتوە وتومانە ئێمە ئەبین بە خاڵە وسوو ها کەسێک قسە بێنێ و بەرێ ئێمە وای پێڵێین وتم بگێڕمەوە مناڵەکانتان چیەڵێن نایەڵن بێنە دەرەوە یانی مناڵ توتیەکی ڕاستگۆیە چی هەیە و نییە بەبێ پەردە ئەیگێڕێتەوە کەواتە من لە ماڵەوە پڕی ئەکەم تێری ئەکەم لە دەرەوە داوا نەکا یانی مناڵ هەیە بە چەند سەعات مامۆستاکە باوەشی ئەگرێ هێشتا ئەم مناڵە ئەگری ئەڵێ مامۆستا با لای تۆوە دانیشم ئەمە یانی چی ئەخر دەقەیەک مامۆستاکەی خۆشویست دوو دەقە مامۆستاکەی خۆشویست سێ دەقە نا ئەم مناڵە فەراغی خۆشەویستیە کەواتە گرنگە بەیانیان ئەم مناڵەم پەرداغی خۆشەویستیەکەی پڕ کەم و ئێوارە کە یەتەوە سفرەی ئێوارە سفرەی ئێوارە زۆر زۆر گرنگە نە حوکمی تیابێ نە سەرزەنشتی تیابێ و کاتێک مناڵەکە ئەزموونی ڕۆژەکەی گێڕێتەوە غەڵەتێکی کردووە شەڕێکی کردووە بێڕێزیکی گرتووە وەکو دایک و باوک خەمخۆری لەویاک سەر دەمارت گرێ بتەوێ قسەیە بکەی بەس سفرە کاتی ئاشتیە کاتی خێزانیە ئۆی زۆر باشە دوای نان خواردن بەدەم چا خواردنەوە قسە لەسەر ئەمە ئەکەین ئێ بچیتە سەر باوکی مناڵەکان بچیتە سەر خۆت مەوزوعەکە بەری بە شتێکی خۆشە بۆی مناڵەکە لەسەر سفرە نەتۆرێ زۆربەی سیراعەکانی کۆن بەداخەوە و ئێستەشمان ئەوە لایەنێکی نەرێنیە سیراعەکانمان لەسەر سفرەیە هەر ئەونە مناڵەکە وتی ئەمڕۆ بە پاسکیلەکە کەوتم باوکەکە 1001 قسەی پێڵێ لەسەر سفرەکەی تۆرێنێ ئەبەوەیە مناڵ نایەتە سەر سفرە ئەڵێ باوکم لەسەر سفرەکەم شکێنێ یانی چەند جار نەوجەوانیە بۆ لامان ئەڵێ من ناچمە سەر سفرە هەتا باوکم نانەکە نەخوا بۆ باوکی هەموو نەسیحەتەکان هەڵەگرێ بۆ سەر سفرەکە دایکی هەموو سەرزەنشتی کچەکان و شکاتی باوکیان لای کچەکان چونکە لەویایە کە بینن بۆیە لەویایە کە بینن. بۆیە سەر سفرە کاتی قسەی ئاشتەواییە، کە کاتی خۆشەویستییە، کاتی بەشکردن و هاوبەشی پێکردنی ئەو ئەزموونەیە لە ڕۆژەکەیە. لە دوای ئەوەش کاتی چا خواردن و نان خواردن و پلانی بەیانی، ئەنجا لەویایە ئامۆژگاری دەست پێکا، تەوسیە دەست پێکا، ئاڕاستەکردن دەست پێکا. بۆیە پێم وایە کۆی بابەتەکان قسەکانەوەیە، هاوسەر لە پێشا خۆیان پەروەردە بن کەسی هاوسەنگ بن خۆیان هەڵبکەن لەگەڵ یەکترا و یەکتریان خۆش بوێ باش دەتوانن مامەڵە لەگەڵ مناڵەکانیانا زۆر بکەن. باشە دەسەکانت خۆش بێ زۆر مامۆستا زۆر زۆر سپاس. زۆر خۆش بێ سپاس بۆ مامۆستا تۆ گیان زۆر سپاس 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 بۆ بۆ بەڕێزم. زانیاریەکانت. چاوەکەم ئەم بەڕێز بابەتە ئەمەنە بەرفراوانە هەتا بێیت بابەتی کەی تێکەڵە بێت بالضبط. هەمووشی پەیوەستە بە چیەوە دایک و ئامانجی باوک و ئێمە کە خێزان ئێوەی بەڵێ. بەڕێز بانگەکەین بۆ داهاتووی مناڵەکانمانە کە بێگومان. بتوانین مناڵێکی تەندروست بخەینە ناو کۆمەڵگاکەمان و ئەم داب بێگومان. و نەریت و کەلتورەمان بۆ ڕاستە پارێزێت. ئینجا زۆر ئێستاش سپاس. پشووە مامۆستا مناڵ تا درەنگانی شەو بەخەبەرە بێ و لە سەرەتای پڕۆگرامەکە باسم لەوە بەڵێ. کرد ئەم درەنگ خەوتنەش بە دڵنیایەوە کاریگەری خراپی ئەبێ لەسەر ئێمە پێمان مناڵەکان وایە وەنیە؟ کات ماوە باسی ئەمە بکەم؟ فەرموو ئەتوانی وەکو کۆتا کۆمێنت بالضبط بڵێ. ئێمە پێمان وایە پشووی هاوین یەعنی ئازادکردنی مناڵەکان بەڵام ئازادکردن لە چی؟ ئێمە زۆر دەستەواژە هەیە بەکاری ئەهێنین بەڵام بێ بیرکردنەوە و درککردن ڕاستە. پشوو وەرگرتن بیرمە لە یەکی متەوەستە بووم ئەمشەو بیرم لێ کردەوە ئەو کاتە مەعفو بوون هەبوو بە دایکم وتم دایکە لەوانەیە سێ دەرس مەعفو بم لەوانەیە پێنج دەرس بێ دایکم وتی ببێ بە پێنج دەرس دوو هەفتات نێرم بۆ لادێ یعنی باوەڕتان بێ یەک مانگ من بۆ بیرکاری و بۆ کوردی یعنی چاوی خۆمم دانا ئێستش بیرمە یعنی هەموو جارێ ئامۆژنم ئەگێڕێتەوە ئەڵێ ئەوت کاژەلەی ئەوت بەچکە بزنی بە قاچم نەیەگر لە لادێ تەبعەن پێش دەرزەکە مەحفوو بووم و بەڵێنەکەیان برد ناردیانم بۆ لادێ پشووەکە پشوویەکە کە ئەم مناڵە ئیسراحەت بکا زۆر ڕاستە. و چێژ ببینێ بچێتە ناو ژینگە و سروشتەوە تاقی بکاتەوە قوڕ تاقی بکاتەوە لم تاقی بکاتەوە ئاژەڵ ببینێ بەس ئێمە پێمان وایە پشووە لە خواردن و لە خەوە هەتا یەک و دوو شەو بەخەبەرە مانگی نۆ و دە و یانزە مامۆستاکان لە مەکتەبا هاواریان لێ هەڵەسێ ڵێ مناڵ لێرە تێر خەو نابێ ڕێک خاس پۆلی یەک و دووەکان بڕۆ بۆ سەر قەنەفەی مەکتەبەکان هەمووی نیو سەعاتێ سێ چارەکی ئەخەونەوە پشوو وەرگرتن بۆ ئازادکردنی ڕەفتاری مناڵەکەی لە ڕۆژا ژینگە و سروشت تاقی بکاتەوە نەک ئەنتەرنێت و خواردن و delivery و درەنگ خەوتن و درەنگ هەستان ئەڵێ گەرمە من چی لێ بکەم ئەڕواتە کۆڵان هەڵیسێنە با لەگەڵ خۆتا فێری کارامەییەکانی ماڵداری ببێ کچە ماڵداری ببێ کوڕە لەگەڵ باوکیا بڕوا بازاڕ زۆر ببینێ ڕاستە دەستت خۆش جا بێ لەبەرئەوە مامۆستا گیان. یانی دەستەواژەی پشوو یانی ئازادی مناڵەکان نەک خەوتن و خواردن بەبێ سنوور. زۆر ڕاستە دەستەکانت دەست و چاوت چاوەکەمی خۆش بێ زۆر زۆر دووبارە سپاس سپاس بۆ مەمنون تۆ دەستت خۆش بەڕێزم بێ ماندوو نەبی. مامۆستا زۆر چاوەکەمی زۆر بەڕێزم. سپاس.